لەم تەوەرەیە باس لە بابەتێکی گرنگ ئەکەین بەلانی کەمەوە گەر زۆربەی خێزانەکان یان لە چەند خێزانێک بەلانی کەمەوە یەک خوێندکارێک هەیە لە گەڕەکێکا ڕەنگە زیاتر لە چەند خوێندکارێک هەبن کە نمرەکانیان وەرگرتوەتەوە کە لە پۆلی دوازدەی ئامادەیی کە دەرەچن جا بەوانەیەوە کە سەرکەوتوو بوون و بەوانەشی کە ڕەنگە هێشتا دەرفەتی دەوری دووەمیان ماوە. ئەمە زۆر گرنگە لە ڕووی دەروونیەوە ئێمە ئاگامان لێیان بێ وەروا کۆمەڵێک ڕێنمایی هەم بۆ خودی خۆیان هەم بۆ ئەو کەسانی کە چاودێریان ئەکەن هەم بە گشتی بۆ پرۆسەکە چونکە قۆناغگاریەکی گەورەیە لە قوتابخانەوە دواتر ئەمانە ئەبێ دەچنە زانکۆ. کەمکردنەوەی فشاری دەروونی قوتابیان دوای وەرگرتنەوەی نمرەکانیان بەڕاستی بابەتێکی گرنگە بە میوانداری زۆر بەڕێز مامۆستا ڕەسوڵ ئیبراهیم خوێندکاری دکتۆرا لە دەروونناسی گشتیدا گفتوگۆی ئەم بابەتە دەکەین. دکتۆر ڕەسوڵ زۆر بەخێر بێن. زۆر بەخێر بێن سەرچاوان. دەستتان خۆش بێت. خێر بێن. سەلامەت بن. خوێندکارانی قۆناغی 12 نمرەکانیان وەرگرتووەتەوە، ئەو حاڵەتە دەروونیەی کە مرۆڤ تووشی ئەبێ بە شێوازێکی گشتی و بە دیاریکراوی قوتابیان دوای وەرگرتنەوەی نمرەکانیان جا بەوانەی کە دڵیان زۆر زۆر خۆشە بەوانەشی ڕەنگە ئاسایی بێ بەوانەشی کە دڵیان ناخۆشە بەڕێزت وەکو دەروونناسێک مرۆڤ دەروونیەن چی لێ دێ لە دوای ڕووداوێک؟ سەرەتا بە ناوی خوای گەورە پێشەکی پیرۆزبایی لە قوتابیانی سەرکەوتوو دەکەم و ئومێد دەکەم کە ئایندەیان سەرکەوتووتر بێت و ژیانیان پڕ خۆشی و کامەرانی بێ هەم بۆ خۆیان هەم بۆ خێزان و هەم بۆ وڵات و میلەتیان و دەرفەتێک ماوە بۆ ئەوانەی کە ئیمتیحانیان جێهێشتووە یان ئیمتیحانیان نەکردووە یان بەتەمای نمرەی باشترن ئومێد دەکەم ئەم فرسەتەی کە هەیە بە هەلی بزانن چونکە نەفەسێکی زۆر کورتە تەنها مانگێکی ماوە دەتوانن خۆیان ئامادە بکەن و بە نمرەیەکی بەرزتر ئەم قۆناغەش ببڕن و پیرۆزبایی لە دایکان و باوکانەکەم و مامۆستایانەکەم کە بە دەرەجەی یەک ئەمانە خەمخۆری منداڵەکانیان بوون بە تایبەتی ئەوانی کە هەر کەسێک کە پۆلی دوانزەی لە ماڵا بێ ئیتر بەڕاستی وەزعێکی تایبەتی هەیە من بۆ خۆم ئەم تەجروبەیەم هەیە ئەوە دوو ساڵە لەگەڵ کچێکما خەریکین یعنی الحمدلله کە نمرەکانیشی باشن سوپاس بۆ خوا و تەبعەن پۆلی دوانزە پۆلێکی قۆناغێکی مەسیریە قۆناغێکی چارەنووسسازە بۆ هەر یەکێک لە ئێمە ئەوانەی کە ئەم قۆناغەمان بڕیوە و دەزانی کە بەڕاستی حاڵەتێکی تایبەتی دەروونی و ناهاوسەنگیکی تایبەتی دەروونی ڕوودەکاتە قوتابی و ڕوودەکاتە خێزان و بە تایبەتی دوای ئەوەی کە نمرەش وەردەگیرێتەوە ئەوەی کە چاوەڕوان ناکرێ ڕووبدات بەڕاستی تۆزێ ناخۆشە. ئێمە لە دەروونناسییا حاڵەتێک کە پێی دەوترێ فشاری دوای ڕووداو. ئەم حاڵەتە نەک هەر بۆ قوتابییەکی پۆلی دوانزە، کەسێک کە تووشی مەرگێکی لەناکاو دەبێت، عەزیزێکی دەمرێ، خۆشەویستێکی دەمرێ، بازرگانێک بۆ نموونە تووشی ئیفلاسییەکی گەورە دەبێت. بۆ نموونە جاری وا هەیە ئەوەی کە باسی دەکەین مەسەلەی پۆلی دوانزە تەلەبەیەک زۆر زۆر باش خۆی ئامادە کردوە تەوان ئەوەی کە خۆی باش ئامادە نەکردووە و حاڵەتە دەروونیە کەمترە لەسەر بەڵام ئەوەی کە خۆی زۆر باش ئامادە کردو هیلاک بوو ماندوو بوو توانایەکی زۆری بە خەرجدا و ئێنرژیکی زۆری سەرف کردووە کاتێکیش کە نمرە لەو سەر ئەگەڕێتەوە ئەو نمرەیە نیە کە ئەو دەیەوێ ئەم حاڵەتە ڕوودەدات. ئەم حاڵەتە لە دەروونناسیا پێی دەڵێن PTSD ئەوەی کە پێی دەوترێ حاڵەتی فشاری دوای ڕووداو. واتە چۆن مامەڵەی لەگەڵ بکرێت دکتۆر؟ تاوان کۆمەڵێک نیشانەی هەیە، ڕووداوەکە ڕاستەوخۆ ئۆتۆماتیکی دوای ئەم حاڵەتە دوای ڕووداوەکە دەست پێ ئەکا یانی ئەوە نییە پێشینەیەکی هەبێ وەکو هەندێک لە نەخۆشیە دەروونیەکان ئۆتۆماتیکی دوای ڕووداوەکە یانی شتێک نییە چاوەڕێ بکەی مەسەلەن بازرگانەکە لە پڕ دەڵێ کاکە پاپۆڕەکەت غەرق بووە لە دەریا فلانە شوێنێ وانە لە پڕ تەلەفۆن بۆ دێ دەڵێ دایکت جەڵدەی لێداوە باوکت جەڵدەی کرد مەسەلەن مناڵەکەت سووتاوە ئەم حاڵەتانە تر خۆ تۆ چاوەڕێی ناکەی پۆلی دوانزەش بە هەمان شێوەیە ساڵێکە دوو ساڵە ئامادەی بۆ ئەوەی کە ئیمتیحان بکەی نمرەیەکی باش بێنی لەپڕ تۆ هەتا لە ئیمتیحانیشا مەسەلەن تۆ بە ڕەئی خۆت بە بەو پاشخانە زانستی و ئامادەیی خۆت جوابەکەت سەحیحە تەواوە بەڵام دوای ئەوەی کە نمرە دێتەوە نمرەکە دەگەڕێتەوە ئەو نمرەیە نییە کە تۆ هێناوتە بۆیە ئەم حاڵەتە دوای ڕوودانەکە ڕووداوەکە ڕوودەدات نیشانەکانی وەکو ئارزم کردن ئیتر زەختێکی زۆری دەروونی دروست ئەبێ و دەتوانێت سەرکێشێ بۆ ئازاردانی خۆت بەڵێ سەربکێشێ بۆ ئازاردانی خۆت. حەتتا جاری وا هەیە، بەڵام ئەوە حاڵەتێکە ئەگەر فشارەکە گەیشتە، چونکە سێ مەرحەلەی هەیە، مەرحەلەی قورس و عەمیقی هەیە، یانی ئەگەر زۆر زۆر ئەویش دەبێت مەسەلەن زیاتر دەوروبەرە بۆی وا لێ دەکات، جاری وا هەیە هەڕەشە هەیە لەلایەن دایک و باوکیەوە یاخود بۆ خۆی فکری ئەوەندە قوڵ ئەکاتەوە سەیری خۆی دەکا و بەراوردی خۆی دەکا لەگەڵ هاوپۆلەکانی هاوڕەفیقەکانی سەیرەکا ئەو خۆی زۆر هیلاک کردووە ئەشزانێ یانی قوتابیەک کە لە مەکتەب ئەزانێ من کامە ڕەفیقەی زۆر خۆی هیلاک دەکا کامە زۆر تامەزرۆی خۆهی دەرەجەیە کامە مەسەلەن لە ئاستی ئەودا نیە کاتێک کە تۆ خۆت لە ئاستی ئەوان کەمتر دەبینیتەوە وەکو نمرە ئیتر ئەم حاڵەتە زیاتر ڕوودەدات وە زیاتریش لە ڕەگەزی مێینەیا هەیە وەکو ئەوەی کە دەبیندرێت زیاتر چونکە ئەم مەسەلەی لایەنی عاتفیەکەی و لایەنی ویژدانیەکەی ئەوەی کە پێی دەوترێ هەڵچوون لە ئینسانە زۆرتر دەکەوێتە ژێر کاریگەری ئەو ڕووداوە لە ئافرەتاندا لە ڕەگەزی مێینەدا کوڕ زۆر حەزی زۆر مهتەم نییە بەم حاڵەتەوە لەوانەیە ڕووبدا بەڵام وەکو ئەوە نییە کە کچ بەسەری دێ بۆیە ژینگەی دەوروبەر زۆر زۆر شەرتە، نزیکترین کەسەکانی زۆر زۆر شەرتن بە تایبەتی دایک و باوک و ئەوانەی کە ئەگەر حاڵەتێکی ئاوا هاتە پێشەوە دەکرێ مەسەلەن زەمینەی بۆ خۆش بکرێ و من تەقریبەن کۆمەڵێک خاڵی گرنگ هەیە کە هەم بۆ قوتابیەکە گرنگە هەم بۆ ئەو فەزایی کە قوتابیش تێیدا دەژی گرنگە چی بکەین بۆ ئەوەی ئەم حاڵەتە ڕوونەدا. گومانیشی تێدا نییە تۆ ئەچی بۆ بازاڕ سەت هەزارت پێ دەتەوێت شت بکڕی دەتوانی بای 100 هەزار بکڕی کە پێتە بەڵام ئەگەر ملیۆنێکت پێ بێ بای دە جار 100 هەزاری دەتوانی بکڕی قوتابی پۆلی دوازدە دەبێ ئەوەی لەبەر چاو بێ تۆ چەند خۆت ئامادە کردووە چەند نمرەت هێناوە ئەوەندە مستحقی تۆیە ئەوەندە شایانی تۆیە بەڵام حاڵەتێک هاتۆتە پێشەوە مەسەلەن لە پڕ تۆ بە هەڵەیەک مەسەلەن ئەها چۆن خۆتەزانی لە وڵاتی ئێمەیە مەسەلەی ئیمتیحانات و تاقیکردنەوە بەڕاستی شۆکهێنەرە هەمومان بەسەرمان هاتووە یعنی جاری وهەیە من لە تەمەنی هەتا پار و پێرار کە ئیمتیحانێکمان هەبوو پێی دەوترێ ئیمتیحانی جامیع لە بەیانی تا ئێوارە ئیمتیحانمان بوو یعنی حاڵەتێکی زۆر زۆر خراپی فشار توشت ئەبێ یانی وا لێدێ کە تۆ ناتوانی مەسەلەن نۆرمەڵ مامەڵە بکەی لەگەڵ خۆت و لەگەڵ دەوروبەرتە بەڵام لە وڵاتانی پێشکەوتو مەسلەی ئەزمون و مەسلەی تاقیکردنەوە گۆڕانێکی گەورە و جزری بەسەردا هاتووە یعنی هەتا وای لێ هاتووە بووە بە مەرحەلێک لە مەرحەلەکانی فێرکردن بەداخەوە لە وڵاتی ئێمە تاقیکردنەوە وای لێهاتووە کە تۆ تەنها تێستێکە هەڵسەنگاندنی کەسەکانی پێ دەکەی بەڵام لە ئەسڵدا لە وڵاتێکی وەکو مەسەلەن هەتا دەوروبەرمان لێرەوە دەست پێ بکە هەتاوەکو دەگاتە وڵاتانی پێشکەوتوو قوتابی کاتێک دەچێتە قاعی ئیمتیحان وەکو ئەوی وایە کە دەچێتە کلاسێک دەرس ئەخوێنێ یعنی تەنها بۆ هەڵسەنگاندن نییە وێزگەیەکە لە وێزگەکانی فێرکردن و فێربوون و و وەرگرتنی مەعلوماتی تازە. زۆر باشە مامۆستا دوای ئەوەی کە ئەمشەو نمرەکان ڕاگەیەنرا ینی زۆرێک لە خێزانەکانیش تووشی حاڵەتێکی دەرونی ئەبن تا چەند گرنگە ئەو قوتابی کە نمرەی کەمی هێناوە زۆر جار ئەبینی دایک و باوکەکە زۆ زۆ ناڕەحەترە لە قوتابیەکە ئەو ناڕەحەتی دایک و باوکەکە کاریگەری ئەبێت لەسەر قوتابیەکە خۆی یانی زۆر جار قوتابیەکە خۆی زۆر گوێ نایەتە نمرەی بەڵام کە ئەبینێت دایک و باوکی بۆ ناڕەحەتی ئەبینێت وردە وردە فشارێکی دەروونی زۆری بۆ دروست دەبێت بێت چۆن مامەڵە لەگەڵ ئەمەیا بکرێت؟ خۆی دەبێ ئەم دوو جیاوازی بکەین لە نێوان کەسی قوتابی و دەوروبەری کە دایک و باوک و خزم و کەسوکاریەتی. چونکە لە ڕوانگەی تێڕوانینەوە دەبێ ئێمە هەڵسەنگاندن بکەین. تێڕوانینی من وەکو دایک و باوک بۆ منداڵەکەم کە پۆلی دوانزەیە و نمرەی نەهێناوە دەبێت چۆن بێ؟ چونکە ئەم تێڕوانینە دایمە لێکدانەوەی دایک و باوک ئاوایە کە دەڵێ ساڵێکی تر دەبێت دانیشێتەوە خەرجیەکی زیاتر بکا هیلاکبوونی زیاتر من پێویستیم پێیەتی مەسەلەن ئەگەر کوڕ بۆ کاسپی ئەگەر کچە بۆ ماڵەوە مەرحەلەیەک دوا ئەکەوێ لە ژیانی ئەم لێکدانەوەی هەیە دایک و باوک و خودی قوتابیەکەش. ئەوەیە کە دووبارە دەبچێتەوە مەکتەب دیسان ئەم هەموو ئەرک و وەزیفەی کە هەبوویەوە لە سفرەوە دەست پێ بکاتەوە تا سەد یعنی نمرەی نەهێناوە هیلاک بووە دوو دیدگای جیاوازن هەردوو دیدگاکە دەبێ سێ شت لەبەرچاو بکەن لەبەرچاو بگرن خاڵی یەکەم ئەوەیە کە قبوڵی کەن ژیان هەندێ جار ئەوە نییە کە تۆ دەتەوێ. ئەو نەخشەی کە تۆ داتناوە، ئەو پلانەی کە تۆ داتناوە، ئەو ئامانجەی کە تۆ هەتبووە، مەرج نییە 100% تۆ بیپێکی. دەبێ قبووڵی کەی ئەمە ئاست و مستەوای تۆیە و ئەمە ئاست و مستەوای منداڵەکەی تۆیە. دەبێ قبووڵی کەی وەکوو باوک کە تۆش لە ژیانتدا دەیان جار بەم حاڵەتەدا ڕۆیشتووی. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم، ئەزموونی ژیان ئەوە نییە کە بۆ نموونە ئیتر هەموو شتێک perfect بێ. ئێمە لە ژیانا کۆمەڵێک وانە فێر ئەبین. خۆ فێربوونی ئێمە، دنیابینینمان، مامەڵەکردنمان لەگەڵ دەوروبەر، کار و کاسپیمان، پیشەمان، هەمووی لە ئەنجامی ئەو ئەزموونەوە بووە. قوتابییەکیش لە لای ئێمە جاری وا هەیە مەسەلەن ساڵێکە، دوو ساڵە، سێ ساڵە، من بەلامەوە نۆرمەڵە، ئەم ساڵ نایهێنێ ساڵی داهاتوو با دانیشێتەوە. ئەم نمرەی کە هێناوێتی ئەگەر قبوڵیەتی دەتوانێ لە ئاستی خواست و حەزەکانی خۆیدایە و کولیەیەک چاوەڕێی دەکات دەزانێ ناڵێم 100% بەس بە تەقریبی دەتوانێ بچێتە ئەوێ و پسپۆرییەک وەربگرێ و دواتر ئەم پسپۆرییە بکا بە خاڵی وەرچەرخان لە ژیانی خۆیدا و skill ێک بێ لە ژیانی خۆیدا و خزمەت بکا بە خۆی و بە دەوروبەری کارێکی باش نی خراپ نییە بەڵام دەبێ ئەوەشمان لەبەر چاو بێ هەموو کەسێ نابێ بە دکتۆر هەموو کەسێ نابێ بە ئەندازیار هەموو کەسێ نابێ بە مامۆستا هەموو کەسێ نابێ بە مەسەلەن بزنس و بازرگان یعنی ئەم خولیایانە ئەگەر لە ئاستی تموحی تۆشدا نییە ئەگەر مەسەلەن ئەو نمرەیە دەکرێت بۆ نمونە تۆ دەتوانی لە بوارێکی تردا جاری واش هەیە ئێمە لە ئەزمووندا بۆمان دەردەکەوێت من کاتی خۆی مامۆستا بووم یانی کە ناوم هاتەوە بۆ مامۆستایەتی هەتا دوو مانگیش حەزم لێی نەبوو بەڵام وردە وردە لەگەڵ فەزاکەیا تێکەڵاو بووم لەگەڵ ژینگەکەی خوێندن و فێرکردن و مامۆستایەتی و و پیرۆزی ئەم میهنەیە تێکەڵاو بووم ئینجا حوبێکم بۆ دروست بوو خۆشەویستێکم بۆ دروست بوو ئێستا بە هەزاران پیشەی تر نایگۆڕمەوە خاڵێکی تر ئەوەیە یعنی ئێمە کاتێک کە دۆخێک دروست دەبێت، دۆخێکی نائەمنی دروست دەبێت لە ڕووی دەروونییەوە، دەبێت ئەم دۆخە بپارێزین، نابێت کاریگەری گەورەتر دروست کات. مەسەلەن لە مامی تەلەفۆنەکە، خاڵی تەلەفۆنەکە، پوری دەوروبەری، باوک و دایکیشی ئەوە وردە وردە message ئەنێرێ بۆ ئەو مناڵە. تۆ ئێمە ئاوانمان بۆ کردی ئاوات بۆ چۆ سەر یانی ئەم کۆمەڵە دەستەواژە و وشانە کە هەمووی دەستەواژەی خراپن و کاریگەری لەسەر دەروونی مرۆڤەکە دروست دەکا دواتر من وەکو باوکێک کە ئەم وشانە بەکاربێنم ئەم دەستەواژانە بەکاربێنم بۆ خۆشم خراپە یانی بۆ خۆشم خراپە ئیتر ئەم حاڵەتە مەنفی و negative ە وردە وردە لەسەر دەروونی منیش تێگەچێ هەتا جاری وا هەیە من لەوانەیە وەکو پێویست لەگەڵ دەوروبەرما مامەڵە نەکەم بۆیە دەبێ ئەمنیەتی خێزان ئەمنیەتی ئەم ئاسایشی دەروونی خێزان پارێزراو بێت یانی سێ شت زۆر زۆر گرنگە وەکو ئاماژەم پێکرد قبوڵکردنی و هەروەها ئەو ئەزموونەی کە ئینسان فێری دەبێت لە ئەنجامی شکست کاکە خۆ زۆر جاری وایە ئەم تەکنۆلۆژیایە لە ئەنجامی دەیان ئەزموونی شکست گەیشتۆتە دەستی ئێمە تۆ دەبێ قبوڵت بێ ئینسانیش خۆ ناڵێم تەشبیهی ناکەم وەکو ئالەت بەڵام دەیان جار تووشی شکست دەبێ تووشی ناڕەحەتی دەبێت تووشی کەوتن ئەبێ کوردەواری وەکو وتویانە هەتا سوارتان نەگلێ نابێ بە سوار لێگەڕێ با تەجروبەی بکات جارێکی تر و مەرجیش نییە جاری وا هەیە ئینسان خۆ نازانێ مەسیری بەرەو کوێ دەڕوا یعنی زۆر جار هەتا لە ئاەتیشا لە قورئانیشا ئاماژەی کردو خوای گەورە زۆر شت هەیە کە تۆ پێت خۆشە بەڵام بۆ تۆ باش نییە ئەوەیە کە تۆ پێت باش بێ یعنی خوا پێی باش بێ قەدەری خوای گەورە چییە ئەوە بێ بەڵام من نامەوێ ئەمە وا لە قوتابی بکەم کە وردە وردە لە هەوڵەکانی لە ماندووبوونەکانی بەس کەم باشە بێتەوە. دکتۆر گریمان ئەمە دایک و باوک ڕەنگە ئاستی هۆشیاری بەرزیان نەبێ پێ خۆشە مادام ئەم ژوورێکی چۆڵی بۆ مناڵەکەی داناوە ئەبێ سەد بێنێ نەیەناوە حەفتا هێناوە هەشتا هێناوە بۆ ئەم دایک و باوکەکە کەمە ڕەنگە قوتابیەکە خۆی بزانێ ئەوە ئاستی باشترین ئاستی بووە کۆی گشتی سیستەمی پەروەردە لە هەرێمی کوردستان تا چەند لەژێر پرسیارایە چونکە زۆر جار مامۆستایەک دەبینی 90 قوتابی هەیە باشە لەم 90 قوتابیە دەیان دەرچوون. 80 قوتابی هەیە کە شکستی هێنا و شکستی مامۆستاکەیە بەڵام چێ شانازی بە یەک قوتابیەوە کا بۆ نمونە نەوەتی هێناوە هەمووی ئەفرۆشێ جوانە بە یەک قوتابی ئێ تۆ قوڕت کردووە بەسەر هەشتای ترا یانی بۆ خۆت ناکەیتە مەسول لێی یان بە پێچەوانەوە کۆی گشتی سیستەمەکە بۆ نمونە بە هەزاران قوتابی لە نەوەتەوە بۆ 95 یان هێناوە ئەسڵەن هەر بابەت نین شانازیان پێوە ناکرێ پێیانە هەڵنادرێ دەستیان ناگرێ تەشجیع ناکرێن بەڵام مەسەلەن حورمەتەن باسی ئەوە ناکەین خوانەخواستە یانی چەند قوتابیەک ئایکیویەکی باشیان هەیە سپاس بۆ خوا پیرۆزیان بێ مەسەلەن ڕەقەمێکی باڵایان هێناوە ئەوەندە جەخت ئەکرێتەوە focus ئەخرێتە سەر ئەوان یانی ئەو هەموو قوتابیە زۆر جار ئەوترێ یانی هێنانی 95 لە لادێیەکی دوورە دەستی ئەم کوردستانەیە بێ ئاو و کارەبا و خزمەتگوزاری و پارکی سەعی کردن و مامۆستای تایبەت یەکسانە بە 105 ی ناوشار کە هەموو ئیمکانیاتێکی هەبێ یانی ئەمە کۆی گشتی سیستەمەکە چەندێک زوڵم لە قوتابیەکە. بۆ ئەم قوتابیانەی کە ئێستا پۆلی دوانزەن و ئێستا بۆ نموونە ئیمتیحانیان کردووە تەبعەن دۆخێکی زۆر خراپی دوو ساڵ سێ ساڵی ڕابردوو کە ئەوان لە پۆلی دە و لە پۆلی یانزەی ئامادەییا بوون چونکە بەشێکی بایکۆت بوو بەشێکی کۆرۆنا بوو پۆلی دوانزە پەیوەندیکی توندوتۆڵی هەیە بە ساڵانی ڕابردووە مەسەلەن ئەو قوتابیە کە لە پۆلی دوانزە بە زۆر بە ڕێکوپێکی دەوام ئەکات و مامۆساکانی و مەکتەبەکەی و دۆخی سیاسی و کۆمەڵایەتی ناوچەکە بە شێوازێکی نۆرمەڵ دەڕوا بەڕێوە تەوان ئەمە من لە هی خۆمەوە ئەزانم کە مناڵێکم پۆلی دوانزەیە یانی قوتابیەک کە لە پۆلی دوانزە بە ڕێکوپێکی هەر هەشت مانگەکە نەچێتە مەکتەب لە پۆلی یانزەش بە هەمان شێوە ئیتر لە پۆلی دوانزە بەڕاستی قورسە بۆ ئەو بتوانێت نمرەیەکی بەرز بێنێ من باسی سیستەم ناکەم چونکە سیستەممان وردە وردە هەنگاو ئەنێن بەرەو چاکردنی بەڵام زۆر زۆری ماوە یانی دەتوانم بڵێم 1% کراوە ئەوەی کە من لە خەیاڵمایە و ئەوەی کە من دەمەوێت بکرێ بە تایبەتی لە مەسەلەی ئیمتیحانات و گواستنەوەی قوتابی لە پۆلی دوانزە بەرەودا زانکۆ چونکە ئەمە ئەم سیستەمە بە تەواوەتی گۆڕانی بەسەردا هاتووە هەرچەندە لە وڵاتی ئێمەش هەنگاو نراوە بە تایبەتی لە وەزارەتی خوێندنی باڵا ئێمە تقریبا چەند مانگێک پێش ئێستا سیستەمی گواست ئەوانەی کە حەزیان لێ بوو بخوێنن شێواز و فلتەر ئەو فلتەری کە پێویستە پێیدا بڕۆن وەکو وڵاتانی لێ هاتووە پۆلی دوانزەش لە وڵاتانی پێشکەوتوو بەو شێوەیە مامۆستا شوان تاوان لە ئێرانیش و لە تورکیاش و لە ئوردن کاتێک کە تۆ پۆلی دوانزە تەواوەکەی ئیتر هەر نمرەیەکی هێناوتە کۆمەڵێک بەش چاوەڕێتەکە کۆمەڵێک زانکۆ کۆمەڵێک کۆلێج دەرگای کراوەتەوە بۆ تۆ کە تۆ دەتوانی پێ بچی بۆ ئەوان هەم خواستەکە لە بەرچاو گیراوە هەم لە ڕووی ئەکادیمیشەوە شێوازێک و پرانسیبێک دانراوە میکانیزمێک دانراوە پێویستە بەو پرانسیبەدا بڕوات و بەو فلتەرەدا بڕوات مەسەلەن لە ئێران کۆنکورت هەیە کاتێک کە تۆ پۆلی دوانزە تاو دەکەی یعنی دبلۆمت وەرگرتووە دەچێت بۆ پزیشکی دەچێتە مەسەلەن مدەریس معلیم چی دەبی بە مامۆستا دەبی بە ئەندازیار ئەبێ کۆمەڵێک ماوەیەک هەیە دەبێت کۆمەڵێک کتێب بخوێنیتەوە لەو پسپۆریە کە دەتەوێت بچی بۆ ئەو زانکۆی کە دەتەوێت مەسەلەن وەکو ئەوەی کە کرا تقریبا چەند مانگێک لێرە بۆ خوێندنی باڵا بۆ دبلۆمی عالی بۆ ماستەر ئەو کەسەی کە مەسەلەن اختصاصی کیمیا بوو ئەبوو پێنج دەرس یان وابزانام دوانزە unit بوو دوانزە unit ی مڕاجعە بکردایەتەوە کە خۆی لە پێنج کتێبە ئەبینی ئەوە دواتر دەبوو ئیمتیحانێکی بکردایە بۆ نمونە وەزارەتی خوێندنی باڵا ئەڵێ من 50 قوتابیم دەوێت لە ماستەرە 51 وەرناگیرێ لەوانەیە هەزار نەفەر ئیمتیحانی کردبێ بەو شێوەیە تۆ دەتوانی بۆ نمونە پۆلی دوانزە کە تەواو بوو خواستی قوتابیەکە لە بەرچاو بگیرێ و بە شێوازێکی ئەکادیمیش فلتەرێک دابنێی و میکانیزمێک دەستنیشان بکەی بۆ ئەوەی ئەو بتوانێ بگوازرێتەوە بۆ زانکۆ چونکە ئەم سیستەمە لە وڵاتی ئێمەیا سیستەمی شەست حەفتا ساڵ پێش ئێستایە. واتە تەندروست نییە بۆ نە تەندروست نموونە نییە بە هیچ شێوەیەک یانی تۆ هەموو مەسیری تۆ کە مامۆستا بەندە بە چەند نمرەیەکەوە. هەموو مەسیری تۆ کورە نەک نمرە point ی نمرەیەک. کە ئەکرێت point ی نمرەیەک جاری وایە کولیەکەت دەگۆڕێ. دکتۆر ناکرێ ئەکرێ شتی یانی وا لە لەبەر ڕۆژی چاو ئیمتیحان نەگیرێ. تەندروستی تێک چوو بێ ئاستی شت باش بێ بەڵام بۆ نموونە پێنج دەرەجەت لێ بڕوا پێنج نمرەت لێ بڕوا ئەو ئیمتیحانە کارەساتە کارەساتە من ناحەقی ناگرم ئەگەر تووشی هەزاران دەردی دەروونی ببێت چونکە تۆ چۆن ینی هەموو مەسیری ژیانت بەسراوەتەوە بە چەند لە کتێبێکەوە کە حوت کتێبە هەب کتێبەکەش تۆ هەشت مانگ دەوامەکەی هەر مانگی تاوانە من package ی تایبەتیم هەیە لەسەر ئەوەی کە چۆن تەلەبە لە پۆلی دوانزەیە. ئەم ماوەیە چۆن بتوانێ سەعی بکات چۆن بتوانێ خۆی ئامادە بکات بۆ ئەوە قوتابی لە پۆلی دوانزەیە ڕاستی ئاستی زانستیەکە زۆر ئەوە نییە یعنی قورس نییە کتێبەکان مەنهەجەکە قورس نییە بەس زۆرە دەبێ ئەمەش دیراسە بکرێ اینجا تۆ هەشت مانگە چی بۆ دەوام هەشت مانگ حەوت کتێبت هەیە هەر کتێبی تۆ دەتوانی کتێبێکی یعنی بۆ نمونە هەرچەندێک بێ مەنهەجێکی مەسەلە وەکو ئینگلیزی ماوەی مانگێکی بۆ دانێ ئیتر لە ماوەی مانگێکا تۆ بە لە سەد هیچ شتێکت هەڵە نەبێ. دکتۆر هەر لەسەر بە دڵنیایەوە هەر هەڵەیەک ئەبێت بابەتەکە لێرە. چۆن ئەگەر سەت بێنی ئەگەر سەت نەهێنی تۆ مەسەلەن کەواتە ئەو لێت ئەڕوا کولیە ڕاست. وەرناگرێ کە خواستی خۆتە ئارەزووی خۆتە. کەواتە بەڕێزتان و شارەزایانیش پێیان وایە ئەم جۆرە لە سیستەم جارێ بابەتی وێژەیی و ئەدەبی پێم وابێ نازانم لە سیستەمی ئێمە یا لە دەر. ئاساییە سیستەمی وێژەیی و ئەدەبی و پیشەیی لە هەموو وڵاتانا زۆر هەیە. باشە کەواتە ئەو بەشانەی بۆ نموونە ئەو کەسانەی 90 بەرەو سەر دێنن لە بەشی زانستی بۆ نمونە ئەو مافەیان هەبێ بچنە تاقیکردنەوەیەکەوە مەسەلەن بیانەوێ بەشێک مەسەلەن پزیشکی گشتی بخوێنن واتە دیسانەوە لە 90 بەرەو سەرەوە بدرێنەوە فلتەرێکی تر بۆی بزانن شایستەی ئەوەن لە پزیشکی وەربگیرێن مەبەستان لەوەیە یانی خۆی ئەزانی چ مامۆستا شوان یانی حاڵەتێک هەیە لە وڵاتی ئێمە حاڵەتێکی ناتەندروستە بۆ خواستی ئەو خواستەی کە بۆ من دروست دەبێ بۆی کە من بچم بۆ کولیە تێئەگەی؟ خواستی من ئەوەیە کە بۆچی دەمەوێت بچم بۆ پزیشکی لەبەرئەوەی خێرا دادەمەزرێم هەر یەکەم ڕۆژی چوونم بۆ ئەم کولیە ئیتر حسابم وایە کە تۆ لە ڕووی ئابووریەوە ئیتر ئیمکانێتێکی تەواو هینم هەیە کاتێک کە تەلەبە بەراوردی خۆی دەکات بەمە کە دەچێتە مەسەلەن دەبێت بە مامۆستا و دوایی کولیە تەواو دەکات لە کۆلێجی پەروەردەی بنەڕەتی دەبێت دە ساڵ زقەی چاوی بێ تەعین ناکرێ بە محازەڕەش وەرناگیرێ ئەمە کارەساتەکەیە ئێمە کاتێک کە هەر میهنەیەک لەم وڵاتەیا نابێ بە سوک سەیری بکەین نابێ بە چاوێکی کەمەوە سەیر بکەین پزیشکیەک و مەسەلەن موهەندیسێک و دواتر کار یعنی کارمەندێکی دەوڵەت دەبێ هەمووی لە یەک ئاستا بێ چونکە من ئێستا وەکو مامۆستا کارمەندی دەوڵەتم پزیشکێکیش کارمەتی کارمەندی دەوڵەتە هەردووکمان کرێکاری دەوڵەتین ئەگەر ئیمکانیەتی هەموومان وەکو یەک بێ کاتێک کە تۆ پسپۆریەک وەردەگری کاتێک کە تۆ کولیەک تەواو دەکەی زەمینە خۆش بکرێت بۆ ئەوەی کە ئەم پسپۆریە لە دەوڵەتە هین بکرێت تەفعیل بکرێ و ئیسفادەی لێ بکرێ و بەرامبەر بە مادەیەک ئەمە ئەوەندە خواست لەسەر پزیشکی دروست نابێ ئەوەندە خواست لەسەر ئەندازیاری دروست نابێ ئەوەندە خواست لەسەر میهنەکانی تری دوای ئەمانە دروست نابن ئیمکانیەتی چانسی ئەوان زیاترە بۆ ئەوەی کە دواتر لە ئایندەدا ئەوە بێ ئەگینا نەوە حوتێک پار وابزانام نەوە شەش وەرگیراوە لە کۆلێژەکان لە کۆلێژی پزیشکیەکان ناڵێم بزەبت لە پۆلی لە نەوە شەش خەڵک هەیە هەشتا و پێنجی هەیە لە کولیەی لە طب وەرگیراوە بەڵام لێرە نا لە دەرەوە لە وڵاتێکی مەسەلەن وەکو تورکیا وەکو ئێران وەکو وڵاتانێکی تری ئەوروپا یعنی تۆ بە هەشتا و پێنجیش وەکو ئەوەی وایە کە 97 هێناو لە وڵاتی خۆتە ڕاستە عەزیەت و ئازاری زۆر ئەچێژێ هەتا وەکوی بەڵام ساڵێک خوێن دوای نەقلی ئەکاتەوە بەرحاڵ ئەمە وەکو دەڵێ کوردەواری هەویرێکە و ئاو زۆرە کێشێ ینی مەسلەی سیستەم من بە تایبەتی دکتۆر ئالان کە پێم وایە هەنگاوی باشی ناوە و پیاوێکی خەمخۆرە لەو مەجالەیە و کۆمەڵێک گۆڕانکاری کردووە بەڵام دەکرێت گۆڕانکاری گەورەتر بکرێ ئێمە دەکرێت نمونەیەکی جوانی پەروەردە بین فێرکردن بین لە مەنتیقەکەی خۆمان لەوانەیە هیچمان کەمتر نییە و تێکەڵاوتریش نین وەکو وڵاتانی تر بە ڕووی وڵاتانی پێشکەوتوو لە بواری فێرکردندا ئێمە دەکرێت ئەزمونێکی باش وەربگرین و کارێکی باش بکەین لە مەجالی فێرکردندا. زۆر باشە مامۆستا گیان زۆر سپاس دەکەین ئەگەر دوا پەیامی دوا شتێکت دوا پەیامم من دوو قانون هەیە ئەمە تایبەتە بە خودی قوتابی باشترین قانونەکانی دنیان لە بواری دەروونناسیە قانونێک هەیە پێی دەگوتێ قانونی مۆرفی قانونی مۆرفی ئەڵێ چی ئەڵێ ئینسان لە هەر شتێک بترسێ حەتمەن ئەو شتەی دێتە ڕێگە. تۆ گەر قوتابی پێت وابێ کە ترسی ئەوەت هەیە نمرە ناهێنی و ترسی ئەوەت هەیە کە دووبارە شکست ئەکەی و ترسی ئەوەت هەیە کە تۆ کەسێکی سەرکەوتونی و ئەوە تۆ بزانە کە ئەم ترسە چەند قات ئەبێت و ڕووبەڕووی تۆ دەبێتەوە و دڵنیا بە تۆ سەرکەوتوو نابی. بەڵام عەکسەکەشی ڕاستە. قانونی دووەم قانونی زهنە، قانونی عەقڵە. ئەویش ئەوەیە کە ئەڵێ عەقڵی تۆ، بیرکردنەوەی تۆ، فکری تۆ. بۆ شتێک کە ئامادە بوو و جەستەش ئۆتۆماتیکی جوابی ئەم حاڵەتە دەروونی و بیرکردنەوەی تۆ دەداتەوە. بۆیە تۆ وەکو قوتابی ئامادەییەکی باشت هەبێ و تێڕوانینێکی باشت هەبێ هەم بۆ خۆت، هەم بۆ تواناکانت، هەم بۆ ئەو ماندووبوونەی کە بە درێژایی ساڵێک چێشتووتە. دەکرێ بۆ نموونە وەکو چۆن ئەڵێ update ێکی خۆت بکەیتەوە، بەرنامەیەکی تۆ چونکە هەموومان خاڵی لاواز و خاڵی بەهێزمان هەیە وەکو قوتابی بزانە خاڵە لاوازەکانت کامە بووە لەم پرۆسەیەدا خاڵە لاوازەکان دەستنیشان کە و بتوانە معالەجەی بکە چارەسەریان بکە هەتا ئەگەر بۆ نمونە شوێنی سەعیکردنە جۆری سەعیکردنە و هەروەها سیستەمی وەرگرتنی تۆیە چونکە ئێمە کۆمەڵێک حاڵەتمان هەیە لە قوتابیە بەداخەوە هەتاوەکو ئێستا ناشزانێت چۆن سەعیەکە چونکە هونەری سەعیکردن هونەرێکی زۆر زۆر گرنگە چونکە ئێمە هەتا لە ڕووی بایۆلۆجیەوە بایۆلۆجی سەعیکردنمان هەیە کاتی سەعیکردنمان هەیە جەستەی ئێمە لە هەموو کاتێکدا ئامادەی سەعیکردن نییە. شتێکی دیکەش هەر بیرمان نەچێت زۆر بە کورتی یانی بێ ئومێدیش نەبن ئەو کەسانەی کە بە دڵنیاییەوە مەبەستم لە قانونی زهن ئەوەیە کە تۆ بیرکردنەوەت بیرکردنەوەیەکی positive بێ یانی نائومێد نەبی دایمە تۆ بڵێی من دەتوانم من ڕاستە کۆمەڵێک هەڵەم کردووە بەس دەکرێت لە هەڵەکانم وانە وەربگرم و دەکرێت ئەم قۆناغە بکەمە قۆناغی هەستانەوەیەکی گەورەتر لە ژیانمدا و هەمووشمان ئەمەمان بەسەر هاتووە من بۆ خۆم دووجار بە دوو ساڵ پۆلی دوانزەم بڕیوە و مەعهەدم تەواو کردووە سوپاس بۆ خوای گەورە ئێستا لە قۆناغێکی بەرزتر و باشتر دامە دەکرێ مەسەلەن جاری وا هەیە ئینسان هەر لە ڕووی بوعدی کاتیشەوە لە ڕەهەندی کاتەوە لەوانەیە خەڵکێک هەبێ بە دوو ساڵ پێی بگا بەس خەڵکێکی تر هەیە بە چوار ساڵ پێی دەگا مهم ئەوەیە نەتیجە نەتیجەیەکی باش بێ من دایمە بە کچەکەم ئەڵێم ئەڵێم واز لە خواستی خۆت بێنە دەچی بۆ کوێ من نەتیجە مهمە نمرە مهمە نمرەکە بگرە ئیتر دوایی حەز دەکەی دە قۆناغ دوای ئەو نمرەیە بچۆ بۆ حەز دەکەی ئەوانەی کە لە حەفتا وەردەگرین بچۆ بۆ ئەوێ تۆ مهیم ئەوەیە نمرەکە بهێنی من باوکم خوا زۆر سوپاسی دەکەم چونکە یەک نسحەتی کردم یەک لە ژیانما دەیان جار بە قسەم کردووە بەڵام ئەم قسەی کە بە قسەم کرد یعنی وەرچەرخانێکی گەورە بوو لە ژیانی مندا پۆلی دوانزە بووم دوو ئیمتحانم هەبوو نیازم نەبوو کە ئیمتحان بکەم چونکە بڕوام بە خوێندن نەبوو ئەو کاتە دۆخەکەش وابوو لە ڕووی سیاسیەوە لە ڕووی کۆمەڵاتیەوە خەڵک ژیان ئەوەنە زەحمەت بوو بیرت لەوە نەدەکردەوە کە تۆ بخوێنی و بەیانی شەهادەت هەبێت و بچی بە شەهادەکەەوە ئیش بکەیت وتی دوو ئیمتحانت هەیە من دەزانم کە دۆخەکە ئەوە نییە کە تۆ دەتەوێت وەزعەکە وەزعێکی ناخۆشە بڕۆ ئیمتحانەکەت بکە با شەهادەی پۆلی دوانزە لە گیفانا بێ ئەگەر پێویستت پێی بوو ئیشی پێ بکە پێویستت پێی نەبێ بۆ جارێکی تر دامەنیشەوە لە دوانزە بڕواتان بێ مامۆستایان بە قسەم کرد ئیتر ئەم قسەیە الحمدلله ڕۆیشتم یعنی هەر وتم نا زوو تەواوی کەم ڕەفیقەکانی خۆم هەمووی ڕۆیشتن بۆ کولیە یعنی بە ئاستی چەند نمرەیەک دوای من چون کولیان تەواو کرد وتم نا من ناچم بۆ کولیە چوار ساڵ لە سلێمانی یان لە هەولێر بچم کولیە تەواو کەم زۆرە بۆ من بەو وەزعە ناخۆشەوە هاتم لە تەنیشت ماڵی خۆمانەوە مەعهەدێکی لێ بوو هی مامۆستایان ئەوەم تەواو کرد دوایی کە خواستم بۆ دروست بوو هاتم کولیەم تەواو کرد دوایی کە خواستم بۆ زۆر بوو هاتم ماستەرم تەواو کرد دوایی کە خواستم هەبوو تەقدیمی دکتۆرام کرد مەرج نییە تۆ ئیتر فزولی نەبێ مەرج نییە ئەوەی کە تۆ مەسەلەن لە مەرحەلەیەکا پێی دەگەی ئاستێکی نزمی هەیە ئیتر دوایی نەگەیتە ئەو پلەی کە تۆ لە لە ڕابردوودا خواستت هەبوو یاخوا سەرکەوتوو بی دکتۆر گیان. تەلەبەی دکتۆرای تەواو بووی وانیە؟ بەڵێ. خەریکە تەواو بی خواست لە ژیانتا بیرت لەوە کردووە تۆ کاتی خۆی لە کولیە من ماستەر بخوێنم دکتۆرا بخوێنم نا مەرج نییە دەکرێت بۆ نمونە خەڵکێک هەیە هەر سونەتی ژیانیش وایە ڕاستە. یانی کەسێک هەیە لەوانەیە بە بە یەک تەلەفۆن ببێ بە ساحێبی پارەیەکی زۆر خەڵکێکیش هەیە بە کرێکاریش نایگاتێ مەسەلەکە ئەوە نییە کە کرێکاریەکە ئیتر عەقڵی لاوازە نا ئەمە قسمەتی خوایە ئەمە یعنی دابەشکردن و تەقسیماتی خودای گەورەیە ئەوەی کە بۆ تۆی داناوە ئەوە مهمە هەم بۆ قیامەتیشت مهمە هەم بۆ دنیاشت مهمە. یاخوا دەست خۆش بێ دکتۆر گیان سپاست دەکەین تەمەن درێژیش بۆ سەلامەت بن دەستان حاجی خۆش بێ بۆ ئێوەش. ئیبراهیم ڕێز و سڵاومان بۆی هەیە هیوادارین تەندروست باش بێ و پیرۆزباییش لە خاتوو نمەیان نوها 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 ئەبا تۆزێ ڕیکلایم بۆ بکەین دکتۆر هەروا نابێ ماندوو بۆ دەرچوو سەرکەوتوو بێ ئیشاڵڵا سەلامەت بی یاڕەبی ئیشەڵڵا دەستت تەمەن درێژ خۆش بێ بێ دەست خۆش بۆ. ڕوونکردنەوەکانت هیوادارین بینەرانی بەڕێز بەڕاستی دکتۆر زۆر شتی ڕوون کردەوە تکایە دایکان باوکان سەرزەنشت و سەرکۆنە و قسەی ترش و تاڵ بە نەتیجەی مناڵەکانتان مەڵێن لە کۆتاییا گەر نمرەیەکی زۆر زۆر باشی هێناوە پیرۆزی بێ کەمترە هەر پیرۆزی بێ نەجاحەتی نێناوە هاوخەمتیانین ئەمجارەو نەجاحەت دێنێ پێویست ناکا تەندروستی مناڵەکە دەروون ئارامی مناڵەکە بەڕاستی لە هەزاران نمرە و هەزاران بابەتی تر گرنگە هەموو ساڵێک ئەبینین دوای نەتیجەی تاقیکردنەوەکانی پۆلی دوانزە ڕووداوی ناخۆش ڕۆدا خۆشبەختانە ئەمساڵ من هیچم نەبیستوە دانیار ئەمەش هەنگاوێکی باشە کە خوێندکاران و قوتابیان بتوانن بچنە قۆناغێکی وشیاری باڵاوە هەم خێزانەکانیان هەم خودی خۆشیان.